Font چییە؟ لەگەڵمان بن با لۆتان ڕوونی کەینەوە. بەخێرهاتن لۆ بەرنامەیەکی دیکە لە زنجیرە بەرنامەکانی فێرکاری Microsoft Office Word. لەو بەرنامەیە دەمانەوێت باسی font تان لۆ بکەین. Font چییە، چۆن بەکاردێن، چۆن تەنزیماتەکەی دەکەین کە بە ئارەزووی خۆمان بتوانین بەکاری بینین. پێش هەموو شتێک بە لەناو بچین ناو کۆمپیوتەرەکەمان تەماشا بکەین، لەوێ باشتر لۆتان ڕوون دەکەین کە font چییە. Font جۆری قەلەممانە بۆ نووسین لەناو بەرنامەکانی کۆمپیوتەر. ئەگەر تەماشا ئێرە بکەن بە وازحی لە مەبەستم تێدەگەن. لێرە کۆمەڵێک font مان هەیە، font ی جوان و باش هەیە کە لۆتان دامناوە بیبینن. ئەو font ە لۆ خۆشنووسی بکاردە، font ش ئێرانیە، font ەکانی دی سەرۆ font ەکانی یونیکۆدی کوردیە زۆر بەکاردن، بە تایبەتی font ی یەکەم کە font ی نۆتۆناسخە، font ەکە کە لە ناو حکوومەتی خۆمان ئەنجومەنی وەزیران کردیتی font ی ڕسمی دایرەکان لۆ کتابات. Font هەروەک گوتمان جۆری قەلەممانە لۆ نووسین لە ناو بەرنامەکان. ئەگەر تەماشای ئێرە بکەن دەبینن کۆمەڵە font ی جوانمان هەیە. لۆ ئەوەی کە بتوان ئەو font انە بەکاربینین دەبی یەکەم جار شتێک بنووسین کە شتەکەمان بەوەی بتوان ئەو font انەی بەکاربینین دەبی یەکەم جار بچین لە ناو menu ی Home لە بەشی font ەکان. لێرەکە دەبین لەو menu ە font ەکەمان کە ئەو font ەکە دەمانەوێت هەڵی بژێرین. هەروەک لێرە دەبینن کۆمەڵێک ناومان هەیە، لێرە مەجموعە ناوشی زۆرمان هەیە. ئەوە ناوی هەموو ئەو font انەیە کە پێشتر لە ناو کۆمپیوتەرەکەمان نەسمان کردیە. ئەوە ناوی هەموو font ەکانە. ئەگەر بمانێ font ی font ەکان بگۆرین لێرە، ئەگەر بمانێن font ەکان بگۆرین پێش هەموو شتێک دەبی ئەو شتە کە دەمانێت font ی بگۆرین select ی دەکەین، ئەو بە کلیککردن و ڕاکێشانی ماوس select مان کرد. دێی menu ی Home لە بەشی Font، menu ی Home بەشی Font کلیکێک دەکەی، ئەو font انێک کە دەمانەوێ بەس ماوسەکەی لەسەر ڕادەگرین، پێویست ناکە کلیک دەکەی کلیک بکەین. کە ماوسەکەی لەسەر ڕادەگرین کە تەماشا دەکەی لە لای ڕاستەوە ئەو بەشێک کە select مان کردیە font ەکەی یەکسەر دەگۆڕێت. بەو تایبەتمەندیە کە بە ڕاگرتنی ماوس لەسەر font ەکە دەتوانین font ەکەی پێش گۆڕین بیبینین، گۆڕانکاریەکەی بین، پێدرێن live preview. Live preview لە بەوە دانرایە کە پێش ئەوەی font ەکە کلیک لەسەر بکەین بیبینین کە ئایا بزان ئەو font ەکە ئەو font ەیە کە ئەمە دەمانەوێت یان نا. ئەوها کلیک لەسەر ماوسەکە لەسەر هەر یەک لەو font انەدا ڕابگری بەو شکلێک لە لای ڕاستەوە دەبینین font ەکەی دەگۆڕێت. ئەگەر font ەکەی نەگۆڕا بزانێت font ەکە تایبەتە بە ئینگلیزی یان بە زمانێکی دیکەیە کە پەیوەندی بە زمانی مۆ نییە. ئەو font انەش کە لێرە دەیبینن لە ناو ئەو مێنوە دەیبینن پێشتر هەمووی لە ناو کۆمپیوتەرەکەمان نەسب کراوە. ئەگەر نازانین چۆن کۆمپیوتەر لە ناو کۆمپیوتەرەکەمان font نەسب بکەین، ڤیدیۆکمان پێشتر لە بەرنامەی ڕابردوو ڤیدیۆکمان ئامادە کرد بە ناوی چۆنیەتی دابەزاندنی font لە ناو کۆمپیوتەر. حتمما ئەو ڤیدیۆ ببینن با بزانێت کە چۆن دەتوانین font ەکان بە خۆتان زۆر بە ئاسانی لە ناو کۆمپیوتەرەکەتان نەسب بکەن و بەکاری بین. ئێستا زانیمان font چییە، با بچین ناو بەشی ڕێکخستنی font ەکان کە بزانین ئەو font ە چۆن دەتوانین دەستکاری بکەن و بە ئارەزووی خۆمان بەکاری بینین. بەشی Font لە ناو menu ی Home دانراوە، دێ لە menu ی Home کلیک لەسەر menu ی Home دەکەیت، دێ ناو بەشی Font. ئەوە بەشی Font ە کە لە ناو menu ی Home ە. ئەگەر تەماشا بکەم پێک هاتیە لەو بەشانە کە ئێستا هەمووتان لۆ باس دەکەم بەشێکی زۆر ئاسانە. لۆ ئەوەی بتوانین ئەو بەشانەی بەکاربینین پێویست دەکە پێش هەموو شتێک ئەو text ە کە هەیتمان بەشەک یان هەمووی ئەو بەشێکی حەزمان لێ دەستکاری بکەین select بکەین. لۆ نمونە ئەوەندەی select دەکەم، ئەو ڕستەی سەرەوە select دەکەم. با لێرە دەست پێ بکەین. ئەوە گوتمان menu ی Font ە، لێرە توانین font ەکان هەڵبژێرین، ئەو font انێک کە پێشتر لە ناو کۆمپیوتەرەکەمان نەسب کراوە. ئەمە لێرە دەتوانین ناوەکان ببینین و بەکاریان بینین. ئەو font ە کە حەزمان لێ دەتوانین کلیکی لەسەر بکەین و هەڵبژێرین. ئەوە menu ی Font ەکە بوو. لە خوارەوە سێ Bold، Italic و Underline مان هەیە، ئەوانە پەیوەندیان بە یەکەوە هەیە. Bold ەکە نووسنەکەمان لۆ تۆخ دەکا. لێرە گوتمان ئەوە select دەکەین، ئەگەر کلیک لەسەر Bold بکەین نووسنەکەمان لۆ تۆخ دەکا. ئیشی تەنها تۆخکردنی نووسنەکەیە. لۆی بتوانین دووبارە ئەو نووسنە وەکو خۆی لێ بکەین دیسان select ی دەکەین و کلیک لەسەر Bold ەکە دەکەین، Bold ەکە لا دەچێت. دووبارە select ی دەکەین، ئەوەی تەنیشتی Italic ە، Italic نووسنەکەمان لۆ مایل دەکە، هەندێک کات بەکارمان دێ. لۆی لابدێن دیسان. هەر کلیک لەسەر خۆی دەکەی لا دەچی. ئەوەی تەنیشتی زۆر بەکاردێ underline ە کە کلیکی لەسەر دەکەی گوتمان پێشتر دەبی select مان کردبی کلیک لەسەر دەکەی نووسینەکەمان خەتێک دێتە ژێری ئاگادارن ئەو خەتە دێتە ژێر نووسینەکەمان ئەوە underline ە کە ئەو خەتە هاتە ژێری زۆر جار هەیە بەکارمان دێ ئەگەر تەماشا بکەن با zoom بکەم باشتر دیاربی لە تەنیشتی underline سەهمەکەیکە دێکێ و مێنوێک دێ. ئەو مێنوەکە دێ تەماشا بکەن جۆری خەتەکانمان لۆ دیاری دەکات هەر یەک لەوانە جۆرێکە لە خەتەکان کە دەتوانین لۆی دابنێ هەروەها دەتوانن ڕەنگی خەتەکەشمان بگۆرن لۆ نموناسە من ئەو خەتی بابری نقطەکان دادنم ئەوەی دادنم و ڕەنگەکەشی دەگۆڕم ڕەنگەکەشی دەکەمە ڕەنگی بابری ڕەنگی سۆر لە تەماشا بکەن لێرە هەروەک دەبینین underline ەکەمان بەو شکلە بوو کە لێرە هەرمان بژارد و ڕەنگەکەشی بە هەمان شێوە. لە باوی لابدەین دووبارە select دەکەین کلیکێک لەسەر underline ەکەمان دەکەین لا دەچی. ئەوەی تەنیشتی شتەکە بە تاکیید هەمووتان ئەوەتان دیتیە پێشتر سەلوتان باس دەکەم کە لەشێ ئەو شتەتان دیتیە. ئەوەیان فەرقی هەیە لەگە underline. Underline خەتەکە دەهاتە ژێر نووسینەکەمان بەڵام ئەوە خەتەکە دێتە ناوەندە نووسینەکەمان. ئەگەر تەماشا تەماشاتان کردبی لە ناو مارکێتەکان بە بەردەوامی ئەو جۆرە نووسینە دەبینن و دیتیتان. زۆر جای هەیە لە مارکێتەکان دەبینی شتێک نووسراوە لۆ نمونە سعرەکان ئەسا لۆتان باس دەکەم با بە نمونەوە بیبینن. با بێن سەر ئەو نمونە لۆتان بە وازحی ڕوون بێ. ئەگەر تەماشا بکەن لە مارکێتەکان زۆر جار ئەو شتێک دەبینن شتێک دانراوە لۆ نمونە سعری درم پێشتر 50 هزار دینار بووە بەڵام ئێستا بە 10 هزارە select ی دەکەی لێرە ئەوەی لێ دی خەتێک دێتە ناوەندەوە کە خەتەکە هاتەوە بۆ شکلە درێ پێشتر بە 50 هزار بووە ئێستا بە 10 هزارە بەڵام هەمومان دەزان کە ئەوە ڕاست نییە بەڵام بە وازحی لە مارکێتەکان دەیبینی شتی وا نییە بە 50 هزار بێسە بە 10 هزار ئیلاگە شتەکە بە کەلک نێ یان زۆر جار هەیە دەبچی تەماشا دەکەی مارکێتێک هەیە دەبینی لە ماوەی 5 ساڵە لەسەری نووسرایە دایدەخەین هەموو شتێک بە نرخی خۆی دەفرۆشین. پێنج ساڵە ئەو شتە لەسەریتی و کابرا هەر وا بە کەیفی خۆی مشتری ڕادەچێت دەیفرۆشێ. ئەو شتانە کلاواتە کاکە بە کورتەکەی کلاواتە زۆر شت زۆر جار دەبینین بەڵام حەزم لێ بوو لێرە بزانن کە چۆن دەینووسی بەو شکلێ ئەوە گوتمان فەرقی هەیە لەگەر underline. Underline ئەوەیان بوو خەتەکە دێتە ژێری بە چاکی کەینەوە هەر وەکو خۆی بیتن هە بە underline ەکەشمان چاک بی وەکو default ی خودی کۆمپیوتەرەکەمان بی بەڵام ئەوی دیان خەتەکە دێتە ناوەندی ئەوە جیاوازی ئەوە بوو لەگە underline دەبێ ئەو جیاوازیە بزانن. ئەگەر تەماشای ئەو دوو بەشە بکەن ئەو دوو بەشە پەیوەندیان بە یەکەوە هەیە. زیاتر بۆ ژمارە بەکاردێ زیاتر بەڵام لۆ نووسینی کوردی باوەڕ ناکەم بەکارمە بە زیاتر لۆ ئینگلیزیە و ئاخۆی لۆ ئینگلیزی دروستکرا بە تایبەتی زیاترش لۆ ژمارەکان ئەوانەی کە دەرسی کیمیا دەخینن زۆر بەکاری دێنن لەو شکلانەکە تەماشا بکەن ئەوەی کە حرفی ئێکسەک هەیە حرفی ئێکسەک هەیە و ژمارەك لە خوارتی ئەوی حرفی ئێکسەکە ژمارەك لەسەرەوە ئەوی کە ژمارەکەی لە خوارەوە بۆ شکلە ئەو ژمارەیە بەو شکلەیە ژمارەکە یەکەم جار تهدید دەکەی ئەو select دەکەی هەر بەشێک حەزمان لێ بێتە لای خوارە select دەکەی جا کلیک لەسەر ئەوەی کە ئێکسەکە حرفی پیتەک لە خوارەوتی کلیک دەکەی بەو شکلە بچووک دەبی دێتە لای خوارەوە ئەگەر بمانوێ بچە لای سەرەوە هەروەک لێرە دروست کراوە با بینمەوە وەکو یەکەم جاری خۆی لەکەم یەکەم جارە خۆی بەو شکلە بووە یەکەم جار بۆ شکلە دەینووسی ئەنجام ما دەمانەوێت ئەو plus two ە بێتە لای سەرەوە و بچووکەکەێنی بێتە لای سەرەوە select ی دەکەین کە select مان کرد ئەوجا کلیک لەسەر کلیک لەسەر ئەوە دەکەین کە ئێکسەک هەیە و ژمارەیەک دووی بە گچکەی لە لای سەرەوەی هەیە کە کلیک دەکەی بەو شکلە کە دەیبینی بەو شێوازە ئەو بەشێکە select مان کردیە بچوک دەبی دێتە لای سەرەوە با بچین بەشەکانی دیکە. ئەوەی کە دەیبینن لێرە سایزی فۆنتەکەمانە سایزی فۆنتەکەمانە ئەو ڕستەیە کە دەمان لێرە نووسیتمان کلیک لەسەر هەر جێیش بکەی یەکسەر لێرە پێمان دەرێت سایزی چەندە سا ئەوەیان سایزی 28 بۆ فۆنتە ئەویان هەر 28. کلیک لەوە دەکەی ئەوە 36 کە کلیک لەسەر دەکەی یەکسەر ئەو ژمارەی size ەکە دەگۆڕێت تەماشاکە size 36 کە کلیک لەسەر دەکەی ئەوە size ی 55 دەتوانی کە شتێکمان نووسی لۆ نمونە ئەوە select ی دەکەین پێگوتمان یەکەم جار دەبی select بکەین لۆ هەر گۆڕانکاریک دەمان لەسەر تێکسەکەمان بکەین بە نسبەتی font و ستایل و شتانە دەبی یەکەم جار select دەکەین کە select مان کرد size ەکان دەتوانی هەڵبژێری ئەو ژمارانە کە دانرایە تەماشا دەکەی کە بە ماوسەکە لەسەریان ڕادەگری یەکسەر ناوەکە size ەکان دەگۆڕێت. ئەگەر ئەو size انەمان بەدڵ نەبوو دەتوان لێرە کلیکەشی بکەین زۆر ئاسانە کلیکێک دەکەین size ەکە خۆمان دەینووسین لۆ نمونە حەزم لە size ی پازدەیە پازێک دەنووسین enter ێک لێ دێ ئەوە size مان بۆ 15 size ی font ەکەمان بۆ 15 size ی font مان باس کرد با بچین سەر بەشەکەی دیکە ئەوەی تەنیشتیش کە دەیبینن ئەو دوێ تەنیشتیش بە هەمان شێوە size ی font ن بەڵام بەو شکلە کە هەر چەند جارە کلیک لەسەر بکەی step ێک font ەکەمان مەرحەلەیەک font ەکەمان گەورە یان بچوک دەبێت ئەو یان font ەکەمان لۆ size مان لۆ گەورە دەکە ئەو یان size ی font ەکەمان لۆ بچوک دەکە بۆ شکلەکە دەیبینن گوتمان select ی دەکەین پێش هەموو شتێک کە select مان کرد کلیک لەسەر ئەویان دەکەی step ە زیاد دەبی size ی لەگە هەر کلیک کردنێک step ێک ئەو font ە size ی گەورەتر دەبی ئەوەی تەنیشتی بەعکسەوە لەگە هەر کلیک کردنێک step ێک font ەکەمان size ی بچووک دەبی ئەوە بەنسبەت size ی font بوو. ئەمەیان effect ە دەتوانین effect ەشی جوان و حازر کە لەناو بەرنامەی Word هەیە بدەینە بە تێکستەکەمان. ئەگەر تەماشا بکەن یەکەم جار گوتمان دەبی select ی دەکەی بابرێ ئەومان select کرد کە select مان کرد دێ ناو effect ەکان هەر effect ە کە حەزمان لێ بوو تەماشاکە بە ڕاگرتنی ماوسەکە لەسەری دەتوانین effect ەکان پێش ئەوەی کە کلیکی بکەین ببینین ئەوەی دی لە لای خوارەوە ناچمنەوە تەفاسی لە هەمان effect ەکانە بەڵام زۆر بە وردەکای ناچمنەوە تەفاسلەکەی چونکە ڤیدیۆکەمان زۆر دوور درێژ دەبی بێزار دەبن بەڵام ئەوە دەتوانین بە کلیکردن ڕاگرتنی ماوسە سەری دەتوان بە ڕاگرتنی ماوسە سەری effect ەکان ببینن هەر effect ێک حەزتان لێ بوو کلیکێک لەسەر دەکەین و هەری دەبژێرین. بەشی دیکەمان هەیە لێرە با zoom ی بکەین ئەو بەشە بەشی highlight ە highlight کردنی تێکستەکەمان هەندە جار هەیە لە ناو Word ەکەمان بەشێک هەیە زۆر پێمان گرینگە دەمانەوێت بەرچاومان بی لێمان بزر نەبی پێش هەموو شتێک دێن select ی دەکەن ئەو باسمان کرد کە select مان کرد با لو نمونەمە ئەو تەنها کەنالی ئاسۆی زانکۆ لێرە select ی دەکەم کە select مان کرد دێ لە بەشی highlight هەر ڕەنگێک حەزمان لێبی بەو ڕەنگە highlight دەکە هەمان highlight ی خۆمان بە magic کە بەدەواو ناو دەفتەر و کتابەکانمان خۆمان دێکن هەمان شتە لێرە ناو بەرنامەی Word ش بە حازری هەیە بەشی highlight بوو با بچین سەر بەشەکانی دیکە. ئەو بەشەی font color ە ڕەنگی font ەکانە، لێرە دەتوانی ڕەنگی font ەکان بە ئارەزووی خۆمان بگۆڕین، گۆتمان پێش هەموو شتێک دیسان select ی دەکەین ئەو بەشە حەزمان لێیە، لۆ نمونە ئێرە select دەکەین دێ ناو بەشی font color ئەو منوە دەکەیەوە هەر ڕەنگێک حەزمان لێوی لێرە لێبی لێ دەتوانین دابنین ئەگەر ئەو ڕەنگانەشمان پێ باش نەبوو کلیک لەسەر more color دەکەی لەناو more color توانین ڕەنگەشی لۆی هەڵبژێری ئەوە بەشی font color بوو ڕەنگی font ەکانمان. ئەو بەشەمان هەیە بەشی change case بەشەکە باوەڕ ناکەم زۆر بەکارتان بێ بەشەکە زۆر کەم بەکاردێ وڵا هەندە شتی تێدا نازانم بەڕای من هەر هەر کەم بەکاردێ بە عام نەک لەبری لە بۆمە بەڵام باسی دەکەین با بزانن ئیشی چییە ئەوە لە زمانی کوردی باوەڕ ناکەم هەر بەکار بێت تەنها لۆ نووسینی ئینگلیزیە زۆر بەکاردێ لە زمانی ئینگلیزی هەندە جار هەیە لۆ نمونەسە ئەو نووسینی ئاسۆی زانکۆمان هەیە یەکەم جار select ی دەکەی دەچنە بەشی change case ئەو یەکەمیان کە لێ دەی لەنا ئەو ڕستەیە پیتی یەکەم لە کەلیمەی یەکەممان لۆ دەکاتە capital. پیتی یەکەم لە کەلیمەی یەکەممان لۆ دەکاتە capital. ئیشی ئەوەیە ئەوی دووەمش هەر دیارە هەموو پیتەکانمان لۆ دەکاتە small ئەوی سێیەمش هەموو پیتەکان دەکاتە capital ئەوی چارەم لەناو هەر وشەیەک لە هەر وشەیەک پیتی یەکەممان لۆ دەکاتە capital ئەگە هزار وشەشمان هەبی پیتی یەکەمی هەر هەمووان دەکاتە capital ئەوی دی small ی دەمینێتەوە. ئەوی ئەخیری شتێکی زۆر سەیرە نازانم نازانم برێم بە چ بە چی استفادەش هەیە نازانم ئەوی ئەخیری عەکسی ئەویە. لەناو هەموو وشەکان پیت یەکەم دەکات small ئەواندی بە capital بەجی دێنی. شتێکی زۆر سەیرە ئەوە نازانم بەکاردێ نایە شتەکە کە لەناو Word هەیە. ئەو بەشی change case بوو. یەک بەشمان ما لێرە بەشەکەی کۆتایی کە زۆر ئاسانە با بچین لای سەرەوە باشتر لۆتان ڕوون دەکەمەوە. بەشی clear all formatting. Clear all formatting هەرچی ستایلمان هەیە هەرچی گۆڕانکاریمان بەسە فۆنتینە لە جۆری ڕەنگی فۆنت سایزی فۆنت بابرەی ستایلەکان ئیفێکتەکان هەرچیمان کردیە لێرە با clear all formatting هەمووی لادەچی هیچی لەسەر نامینێ نووسنەکەمان دێتە سەر ستایلی default ی خودی بەرنامەی Word. لۆ نمونە گە تەماشا بکەن ئەویان select دەکەم clear all formatting لێ دەدەم تەماشا دەکەن هاتە سەر default ی بەرنامەی Word تەنها ئەو شتێک لەسەر ماوە highlight ەکەیە کە highlight ەکەش دەتوانین خۆمان لێرە بیکەینە no color لای بدەین. ئەواندیش بە هەمان شێوە تاقی دەکەین. هیچی نەما عینەن ئەگەر تەماشا بکەن هەمویان هاتن سەر default ی بەرنامەی Word کە لێرە بە zoom ەک نیشانتان دەدەم باشتر لۆتان ڕوون بی. تەماشاکەن ئەوە سایزی یازدەیە فۆنتەکەشی فۆنتی Arial فۆنتەکەی default ی بەرنامەی Word ە. ئەوە بوو باسی بەشی فۆنت بە هەموو تەنزیماتەکانی هیوادارم سوودتان لێ وەرگرتبی. ئەگەر کەسێک دەناسن کە ئەو ڤیدیۆیە لەگەر ڤیدیۆکانی دیکەی فێرکاری Word مان بەکەلکی دێ ئیسفادەی لێ دەکات تکایە لۆی share کەم بە ئەوش ئیسفادەی لێ بکە. کەنالەکەشمان subscribe بکەنەوە پێویست ناکە پێتان برێن کە subscribe ی کەن و هەروەها لایک و comment ش لەبیر مەکەن. زۆر سپاس کە تا ئێرە لەگەڵمان بوون بە هیوای سەرکەوتن لۆ هەمووتان.